کوردۆ عەبدوڵڵا چۆن ژیا و چۆن کۆچی کرد؟ ئەو چاوە پڕگریانەت گوڵی مەیلت بۆ ژاکاوە، لە سووڕی زەمەن بێزاری یاخود دڵت لێم ئێشاوە، نەیهێشتووە تەمەن ڕۆژێک بە ئاسوودەیی بژی، هەزاران جار تکام لێکرد بۆی نەناردم. کوردۆ عەبدوڵڵا شاعیرەکەی بەردەرکی سەرای سلێمانی، دواجار بەهۆی زۆری خەمەکانی و قورسی باری ژیانی، لە نێو مزگەوتی گەورەی شاری سلیمانی ژیانی کۆتایی هات، بۆ ئەبەد لە بەردەرکی سەرای شارەکە دوور کەوتەوە. کوردۆی شاعیر لە دایک بووی ساڵی 1981 بوو، خەڵکی قەزای پێنجوێن بوو. ئەگەرچی شاعیرێکی هەژار بوو، بەڵام شیعرەکانی لەلایەن زۆرێک لە هونەرمەندانەوە ئاوازیان بۆ دانراوە. ئەگەرچی لە ساڵی 1997ەوە دەستی بە نووسینی شیعر و خوێندنەوە کردووە، بەڵام بەهۆی سەختی ژیان و نەبوونی داهاتەوە چەند جارێک لە ژیاندا ئاڵوودەی خواردنەوە کحولیەکان بووە، ئەوەش هاوڕێ و کەسە نزیکەکانی ناچار کرد بیبەنە نەخۆشخانە و چارەسەر وەربگرێت، تا لە ژیاندا بوو هەمیشە لە بەرامبەر هاوڕێکانی بە وەفا بوو، ستایشی بەدەمەوەچوونەکانی دەکردن. هەشت بەرهەمی شیعری هەبوو، سەختی ژیان و ئەو بەرز و نزمیانی لە ژیاندا ڕووبەڕووی بۆتەوە، لە هاوسەر و منداڵەکانی دایبڕاندبوو، چەند جارێکیش ماڵی دایکی بەهۆی ئاڵوودەبوونەوە بەجێهێشتووە. کوردۆی شاعیر باوکی دوو کچ و کوڕێک بوو، وەستای دروستکردنی شیرینی بووە و شارەزایەکی باشی لەو بوارەدا هەبووە، بەڵام بەهۆی ئەو دۆخە ئاڵۆزە دەروونی چەند جارێک لە ژیاندا ڕووبەڕووی بۆتەوە، نەیتوانیوە بۆ ماوەیەکی درێژ لەسەر پیشەکەی بەردەوام بێت. چەندە جوانە سلێمانی چەند خۆشمەوێی کژی جوانی. بەڵام کیژێ هەزاران شعرت بۆ ئەڵێمەوە ئەگەر ئەمجارە دیار نەمام دڵنیابە ناوی مەرگمە بینوسەوە. کوردۆی شاعیر خۆشەویستیی زۆری بۆ شاری سلیمانی هەبووە، خۆشی لە زۆرینەی دیدارە ڕۆژنامەوانییەکاندا وتوێتی کەسێکی گرینۆکە، چەند جارێک بەڵێنی گۆڕینی ژیانی پێدراوە، بەڵام لە لێدوانیشیدا دەڵێت، درۆیان لەگەڵ کردووە، بە زمانی شیعریش دەڵێت، خۆزگەکانی هەمووی وەری. دواجار ئەو شاعیرە لە نێو مزگەوتی گەورەی سلیمانی کۆچی دوایی کرد و هەموو خەون و خەیاڵ و خەمەکانی لەگەڵ خۆی بردە نێو گۆڕ.